باران بە لێزمە دەبارێ، چیا و دۆڵ و دەشتەکان تێر ئاو بوونە، ڕووبارەکان هاژەیان دێ و زۆر زیادیان کردووە. زۆری باران بارین وای کردووە ئاوی زیادە بە ناخی زەوی ڕۆ نەچێتە خوارەوە، بەهۆیەوە لافاو دروست ببێت. ئەمە گەلی عەلی بەگە لە قەزای سۆران، لە شەوی ڕابردووەوە لافاو ناوچەکەی گرتەوە و بەهۆیەوە زەرەر و زیانی زۆر بەر ناوچە گەشتیارییەکان کەوت و بۆ ماوەی نزیکەی 14 کاتژمێر ڕێگای گەلی عەلی بەگ بەهۆی لافاوەوە داخرا. وەکو جەنابتان ئاگادارن شەپۆڵێکی بەهێزی بارانبارین شەوی ڕابردوو ڕووی لە ناوچەکەی ئێمە کرد، بەهۆی زۆری ڕێژەی بارانبارین ئاستی ڕووبارەکان بەرز بووە بۆ هۆی داخرانی ڕێگای گەلی عەلی بەگ. لە شەوی ڕابردووشەوە تیمەکانی چاککردنەوە و پاراستنی ڕێگاوبانی سۆران بەردەوامن لە ڕاماڵین ئەو خۆل و بەردە و خاشاکەی کە هاتووتە سەر ڕێگا، بەڵام شەوی ڕابردوو بەهۆی بەرزی ئاستی ئاوەکە لەسەر ڕێگاکە نەمانتوانی ڕێگاکە بخەین ئاسایی بکەینەوە هاتوچوو، لەبەرئەوەی مەترسی هەبوو سەر گیانی هاوڵاتیان و ڕێبوارانی ئەم ڕێگایە. لافاو دیاردەیەکی سروشتییە و زۆر جار کارەسات بەدوای خۆیدا دەهێنێت. خاوەن ناوچە گەشتیارییەکانی گەلی عەلی بەگ پێیان وایە پردی شوێنەکە بچووکە و بەشی ئەو ئاوە زۆرە ناکات کە لافاو دروستی دەکات، بۆیە زۆری زەرەر و زیانەکانیان دەگەڕێننەوە بۆ ئەو پردە بچووکانە کە دەبنە بەربەست لەبەردەم ئاو و زیانی زیاتر بە ناوچەکە دەگات. ئەوەی ئێمە ئاگادار بینەوە سەردانمان کردوون تەنها دوو سێ شخانە و چەند کۆشێک لە ناو تاڤگەی گەلی عەلی بەگ بەر ئەم زەرەر و زیانە کەوتوون و بەشێکی ڕێگاوبانەکانیش بەر ئەم زەرەر و زیانە کەوتوون. بەشێکی دەگەرێتەوە بەڕاستی بۆ نەبوونی پلان لە ڕووی بەتایبەتی ڕێگاوبانەوە کە دوو قەنتەر دانراوە لە بەردەمی تاڤگەی گەلی عەلی بەگ چەندین جارە داواشمان لەسەری خۆمان کردووە بۆی بتوانن حەلێک بۆ ئەم کێشەیە بدۆزنەوە. بەردەوام کە ڕاستە بارانێکی زۆر بەخوڕ هاتووە ڕێگر نابین ناتوانین ڕێگر بین لەوەی کە ئەو بارانە دێتن بەڵام سەبەبیش هەیە کە وای کردووە بەڕاستی زیاتر زەرەر و زیانەکان زیاتر بن. هۆکارەکان خۆشبەختانە بارانێکی زۆر دەبارێت و بەڵام لێرەش بەربەست هەیە کاک ئازاد لێتان نەشەرمەوە کە ئەم ئەم بەربەستەش ئەم قەنتێرانەیە کە وەختی خۆیان ئەم جادەیە جادەیان چاک کرد ڕێگایە ئەمەیان بە کاتی دانا بۆ ماوەی دوو سێ مانگێک بەڵام ئەوە چەندین ساڵە ئەم قەنتێرانە لێرەیە و ئاوێکی زیاد هەر دەستیت و ئەو قەنتێرانە بەشی ئەم ئاوە زیادە ناکا لە سەبەبی ئەوە ئەو ئاوە گل دەداتەوە و دەچێت ئێمە زەرەرمەند دەبین. بەپێی ئامارەکانی کەشناسی سۆران ڕێژەی بارانبارین لە سۆران گەیشتۆتە 971 ملم باران کەوا ئەمەش ڕێژەیەکی زۆرە. شەوی ڕابردوو بەهۆی لافاوەوە دوو ئۆتۆمبێلی هاوڵاتیان گیریان خواردبوو، دواتر لەلایەن تیمەکانی بەرگری شارستانی سۆرانەوە ڕزگارکراون کەوا هەشت سەرنشینی تێدابووە، هاوکات بەهۆی لافاوەوە زەرەر و زیان بەر ڕێگاکانی ناوچەکە کەوتووە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، هاوینەهەواری گەلی عەلی بەگ لە قەزای سۆران.